کاتێک ڕۆژ بووەوە هەموو کاهینانی باڵا و پیرانی گەلتەکبیریان لە عیسا کرتاپ و بیکوژن. جا بەستیانەوە و بردیان و دایەنە دەست پیلاتۆسی فەرمان ڕەوا. اینجا یەهوزا ئەوەی بەگرتنیدا کەبینی عیسا بڕیاری بەسەردادرا پەشیمان بووەوە، سیدراوە زیوەکەی بۆ کاهینانی باڵا و پیرەن گەڕاندەوە و گوتی گوناهم کرد کە خوێنێکی بێتاوانم بەگرتندا. گوتیان بە ئێمە چی خۆت دەزانیت؟ ئەویش زیوەکانی لە پەرستگادا فڕێدا و ڕۆی چوو خۆی هەڵواسی. بەڵام کاهینانی باڵا دراوە زیوەکانیان هەڵگرتەوە، گوتیان دروست نییە بیخەینە گەنجینەی پەرستگاوە چونکە نرخی خوێنە. اینجا تەکبیریان کرد و کێڵگەی گۆزە کەرەکەیان بۆ گۆڕستانی بێگانان پێی کڕی. لەبەرەوە ئەو کێڵگەیە تاکو ئەمڕۆش پێی دەگوترێت کێڵگەی خوێن. ئەوسا ئەوەی بەهۆی پێغەمبەر یەرمیا گوتراوە هاتە دی. سی پارچە زیوەکەیان برد. ئەم نرخە لەلایەن کوڕەکانی ئیسرائیل لەسەری خەمڵێنرا. اینجا بە کێڵگەی گۆزە کەرەکەیاندا وەک یەزدەن فەرمانی پێدام. عیساش لەبەردەم فەرمانڕەوا ڕاوەستا. فەرمانڕەوا لێی پرسی گوتی ئایا تۆ پاشای جوولەکەی؟ عیساش فەرمووی تۆ دەڵێیت. کاتێک کاهینانی باڵا و پیران سکاڵان لێیدەکرد هیچ وەڵامی نەدەدایەوە. پیلاتۆس پێی گوت ئایا گوێت لێ نییە چەند شایەتیت لەسەر دەدەن؟ بەڵام عیسا تەنانەت بە وشەیەکی ژوەڵامی نەدایەوە. فەرمانڕەواش زۆر سەرسام بوو. لە هەر جەژنێکدا فەرمانڕەوا کردبووە نەریت بە گوێرەی خواسی خەڵکەکە بەندکراوێک ئازاد بکات. لەو کاتەدا گیراوێکی بەناوبانگیان هەبوو ناو دەبردرا باراباس. لەبەرەوە کاتێک کۆ ببوونەوە پیلاتۆس لێی پرسین کێتان دەوێ بۆتانی بەر بدەم، باراباس یان عیسا، ئەوەی پێی دەگوترێ مەسیح، چونکە زانی لەبەر ئیرەی عیسایان بەگرتندا بوو. کاتێک لەسەر تەختی دادگای دانیشت بوو ژنەکەی هەواڵی بۆنار هیچ لەو بێتاوانە مەکە، چونکە ئەمڕۆ لە خەوندا لەبەر ئەو زۆر ئازارم چێشتووە. بەڵام کاهینانی باڵا و پیران خەڵکەکەیان جۆشدا کە داوای باراباس بکەن و عیسا لەناو ببەن. فەرمانڕەوا وەڵامی دانەوە لەم دوانە کامەتان دەوێ بۆتان ئازاد بکەم؟ گوتیان باراباس. پیلاتۆس لێی پرسین ئەی چی لە عیسا بکەم ئەوەی پێی دەگوترێ مەسیح؟ هەموو گوتیان با لە خاج بدرێت. ئەویش گوتی بۆ چ خراپەیەکی کردووە؟ بەڵام زیاتر هاواریان دەکرد با لە خاج بدرێت. پیلاتۆس بینی سوودی نییە و خەریکە ئاژاوە ڕوودەدات. ئاوی هێنا و لەبەردەم خەڵکەکە دەستی شوشت و گوتی لە خوێنی ئەمە بێتاوانم، لە ئەستۆی ئێوەیە. گەل هەموو وەڵامیاندایەوە با خوێنی لە ئەستۆی ئێمە و منداڵمان بێت. ئەوسا باراباسی بۆ ئازاد کردن، بەڵام فەرمانی دا کە عیسا بدرێتە بەر قامچی و پاشان لە خاچ بدرێت. سەربازەکانی فەرمانڕەوا عیسایان بۆ کۆشکی فەرمانڕەوا برد و تەواوی سەربازەکان لە دەوری کۆبوونەوە. ڕوتیان کردەوە و کەوایەکی سووریان دایە. هەروەها تاجێکی درکیان هۆنیە و لەسەریان کرد. قامیشێکیان دایە دەستی ڕاستی، لەبەردەمی چۆکیان دادا و گاڵتیان پێکرد و دیان گوت سڵاو ئەی پاشای جوولەکە. تفیان لێ کرد. قامیشەکەیان برد و بەسەریاندا کێشا. دوای ئەوەی گاڵتیان پێکرد، کەواکەیان لەبەردا کەند و کراسەکەی خۆیان لەبەر کردەوە. بردیان تاوەکو لە خاچی بدەن.